ئیمامی ئەحمەد کە لە سەرەمەرگا بوو ئەی فەرموو ئەیانوش ئیمام ئیمام بڵێ لا إله إلا الله کورە ئیمام من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة هەر کەسێ ئەخیر کەلیمەی لا إله إلا الله بێچێتە باشتەوە ئەیانو ئیمام بڵێ لا إله إلا الله ئەیو کەلا کەلا نا نا دوای هۆشی هاتەوە وتیان ئیمان پێمانە وتی لا اله الا الله بۆ نەتەوت کوری کاکە شەیتان هاتبووە بەردەم ئەیوت ئاخ ئاخ ئەحمد لە دەستم دەرچوویت و تاوانێکم پێ نەکردی منی شەموت لەیسە بعد لەیسە بعد کوری هێشتا بخوا نەجاتم نەبووە لە دەستەوە هێشتا ئیمامی ئەحمد لەسەر مەرگایە خەمێتی دنیا بەجێ بێڵە و شەیتان بەرامبەرێتی شەیتان ئەم بەبێ درع بەبێ قەڵخان شەیتان ئاوا وەستا و ئەم ئیتر لە پەلوپە کەوتووە گیانەیات شەیتانیشی بەرامبەرە نەسیحەتێکا و تەڵقینێکە نازانێت جوابی خەڵکەکەی دەوروبەری باتەوە یان جوابی مەلایکەتەکان یان جوابی شەیتان لەوانەیە دەمی زەللەیە بکە خوا نەخواستە تیا بچێت تا ڕۆژی دوایی بۆیە خۆشەویستەکانم ئەبێ ئاگادار بین لەمە بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموو جارێ دوعایە کرد ئەی فەرموو اللهم أحيني ما علمت الحياة خيرا لي وتوفني إذا علمت الوفاة خيرا لي خوای گەورە ئەو نەم بژیێنە کە ئەزانی خێری بۆ من تایە کە خێرم تیا نەما بممرێنە ئەوە بۆ من باشترە واتە قەت دوعا مەکەن تەمەنتان درێژ بێت تەمەنتان پا بڵێ خوایە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ کەس با دوعا لە خۆی نەکا لەسەر نەخۆشیەک لەسەر قەرزێ لەسەر ناڕەحەتیەکە بەسەری هاتووە ئەگەر زۆریشی بۆ هاو بڵێ خوایە ئەو نەم بژێنی تا ئەو کاتەی کە خێرم تایە ئەگەر خۆت بینی خێر لە ژیانمان نەماوە بممرێنی ئەم دوعایە چەند جوانە بۆیە خۆشەویستەکانم ئەبێت دوعاکانمان بەم ئاراستەیە بێت کە بتوانین لە ئەخیری ژیانمانە لە ئەخیری دەستبەردارمان لە دنیاە بتوانین دوعاە بکەین کە ئەو دنیامان خۆش کات.